لەم ڤیدیۆدا کە کەمتر لە 5 دەقیقەیە تۆ ئەتوانی 10 جۆر دراوی ئەلکترۆنی بێ بەرامبەر بەدەست بهێنی. بەناوی خوا. سلاو هاوڕان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن انشاللە. بەڕێزان، دیسانەوە من یاد معین لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت. بەڕێزم ئەگەر تۆ یەکەم جارە ئەو channel ەیە بینی، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێتە کە من نیهاد معین هەفتانە دوو ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە. بۆ ئەوەی تۆ هیچ یەک لە ڤیدیۆکانی داهاتوو لە دەست نەدەیت کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکە، زەنگولەی تەنیشتش چالاک بکە، بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە، یوتوب لە ڕێی notification ەوە تۆی ئاگادار بکاتەوە. بەلێ بەڕێزانم، بەبێ ئەوەی ڤیدیۆکەی درێژ کەینەوە، پێش ئەوەی بچینە سەر ئەم وێبسایتە، هاوشێوەی ئەم وێبسایتە گەلەک زۆرە، واتە ئێوە تەنها پێویستیتان بە حساب بانکی FaucetPay هەیە کە من لینکی بەشداریکردن لە exchange یاخود هەمان حساب بانکی FaucetPay ش لە ژێر ئەم ڤیدیۆی دانێم لە description ی یوتوب، بۆ ئەو کەسانەی کە حساب بانکی FaucetPay یان نییە بەشداری بکەن و ئەم دراوانەی بێ بەرامبەر بەدەست بهێنن. بەلێ هاوڕێیان، کارکردن لەم وێبسایتەی ناونووسینی ناوێ هەروەکو گوتم هاوشێوەی ئەم وێبسایتە زۆرە لە ناو channel ە، ئەتوانن بڕۆن تەماشا بکەن و بێ بەرامبەر دراوەکان بەدەست بهێنن. بەلێ ئازیزان، من لینکێکم لە ژێر ئەم ڤیدیۆی داناوە لە description ی یوتوب، کاتێک کە ئێوە کلیک لەسەر لینکەکە یەکەن دێنە ئەو سەفحەیە. لێرانە FaucetPay هەیە، ئێمە تەنها پێویستیمان بە FaucetPay هەیە بەڕێزانم. لێرانە کلیک لەسەر FaucetPay ەکەی و هەروەکو بینی چەندین دراوتە دەتێ کە تۆ ئەتوانی بێ بەرامبەر ئەو دراوانە بەدەست بهێنی. بوونم نەگە تڕۆنتەوێ بەدەست بهێنی، لێرانە تڕۆنی هەڵەبژێری ئەوەی ڕەشەکەیەوە، چکە ئادرسی تەواوی نییە تڕۆنی. بوو نمونە لێرانە ڕەشەکەیتەوە، دیسانەوە چیتە سەر FaucetPay، ئەچیتە سەر بەشی deposit، ئەو جارە چیت ئادرسی تڕۆنەکەت دێنی، کۆپیەکەی و دیسانەوە لێرانە paste یەکەی لەو بەشەی. بەڕێزانم، دیسانەوە claim ەکەی، دوو captcha کەی ئەنجامەدەی. I'm not robot، bicycle، و دیسانەوە لەسەر ئەو verify captcha ی کلیکەکەی. بەلێ ئاڕان، هەر بوو هەموو دراوەکان هەر بەم شێوەیە. بنمونە Dogecoin یاخود هەر دراوەکی تر، ئەدرسەکە لە بەشی deposit ئەم دراوای لێرانە هەلەبژێری و دواتر captcha کەی ئەنجام ئەدەی. بەڵام ئاگادار بن، لێرانە FaucetPay تان هەلبژاردی بەڕێزانم، چونکە قەرارە ئێمە پارەکە بچیتە ناو حساب بانکی FaucetPay. بۆ هەر ئەدرسێک کە دانێ بەڕێزانم لە بەشی FaucetPay، واتە تەنها پێویستە تو یەک جار ئەدرسەکەی دانێ بۆ هەر دراوێک. بەلێ، چونکە شێوەی ئەم وێبسایتە زۆرە لە ناو channel ەوە، پێشتر ڤیدیۆم دروست کردووە. ئیتر ئەم ڤیدیۆی بە کۆتا دێنم بەڕێزانم، بە چی ئیتر درێژەی پێنادەم. هیوادارم ئەم ڤیدیۆش بۆ ئێوە بەسوود بوو بێت. هەر ڕەخنە، comment، پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ لە channel ی یوتیوبم بنووسن، من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر، وێبسایتێکی تر، ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر، هەمووتان بەخۆی گەورە سپێرم. خوا یار و پەنای ئێوە بێت. خواتان لەگەل.